سڵاو لە کلیل میدیاوە دووبارە گەڕاینەوە لاتان بە بابەتێکی زۆر جیاواز، ئەمجارە هەموو ژیاننامەی ماریا ئاشکرا بوو، ئەویش براکەی هەموو ڕاستیەکانی درکاند لەو ساتەوەی چۆن ژیانی گوزەراوە ماریا و چۆن کۆتایی بە ژیانی خوشکەکەی هێناوە و باسی هەموو ڕووداوەکان دەکاتن و باسی ئەوەش دەکاتن چۆن پیلانی دانابوو. لە پەیوەندیەکی تەلەفۆنیدا باسی هەموو ڕاستیەکان دەکاتن، دەڵێ خوشکەکەم لە نۆی 2002 لەدایک بووە و منیش لە یەکی سێی 2004 لەدایک بوومە، واتە ساڵێک و شتێک تەمەنیان بەینی هەیە و جیاوازیان هەیە، بازۆ دەکا ئێمە خێزانێکی پێنج نەفەری بووین لە دوو برا و خوشکێک پێکهاتبووین، دایکم و باوکم لە 10 ساڵ دەبێ لە یەکتری جیابووینەوە، لەو کاتەوە مشکیلەکانی نێوانی خێزانەکانیان دەستی پێکردووە، سەرەتا ئەنجام و ماریا و براکەی لە لای باوکی نیشتەجێ دەبن، دواتر ڕۆژێکیان دایکی بەرگەی منداڵەکانی ناگرێتن و کە لە دووری بژین ڕاستەوخۆ منداڵەکانی دەباتە لای خۆی، لە قوتابخانەوە منداڵەکان دەڕفێنی. بەڵام دواتر باوکی منداڵەکانی لێ دەستێنێتەوە و داکیشی مەحکەمە دەگرێتن بۆ ئەوەی منداڵەکانی بباتەوە لای خۆی. واتا کێشەکان بەردەوام بوو تاوەکو منداڵەکان گەورە بوون، ماریا تەمەنی بوو بە 16 ساڵ. واتا ساڵی 2018 ماریا پێی خۆش بوو هاوسەرگیری بکاتن و هەموو خێزانەکە. بەوە ڕازی نەبوونە کە ماریە شوو بکا لەبەرئەوەی تەمەنی بچوکە و 16 ساڵانە، براکەی باس لەوە دەکا باوکی یەکێک بوو لەو کەسانەی کە قبوڵی نەدەکرد شوو بکا، ڕێگری دەکرد و لەبەرئەوەی دەیوت تۆ منداڵی، ئەو باس لەوەش دەکاتن ئەنجام دەڵێ زۆر عەیبە لۆ ئەو خەڵکانەی قسە لە بەڕکی خۆیان دەردێنن و وە بوختان بە ئێمە دەکەن، دەڵێن ماریە 12 ساڵان بووە شووی کردووە. دەڵێ ئەو قسانە دوورە لە ڕاستی، بۆیە من قسە بۆ خەڵک دەکەم، پێویستە هەموو خەڵک بەرچاوڕوونییەکی خۆی هەبێتن بۆ ئەوەی بڕوا بە بوختانەکان نەکاتن کە لە کەناڵەکان باس دەکرێتن. وەروا بازەکە ماریا ئەو کاتە چووە لای مام و باپیرم وتی من هەر شوو دەکەم. دواتر باوکیشم ڕازی بوو. شووی بە خێزانێکی زۆر ڕێکوپێک کرد و هەروا هاوسەرەکەی کەسێکی زۆر ڕێکوپێک بوو. و خەزوری کەسێکی ئاینی و تەقوادار و مەلا بوو و هەموو خێزانەکە زۆر باش بوون لەگەڵی. بەڵام ماریا واتا ئیمان نەیتوانی لەگەڵ هاوسەرەکەی ژیان بەڕێ بکاتن، بۆ ماوەی ساڵێک لەگەڵ هاوسەرەکەی بوو و هەروەها خواردنی بۆ هاوسەرەکەی دروست نەدەکرد و بەردەوام کێشەی لەگەڵی دروست دەکرد، نزیکەی لەو ساڵە سێ جار زیز بوو، بەڵام چۆوە لای هاوسەرەکەی، لە کۆتاییدا هاوسەرەکەی وێنەی خۆی بۆ باوکم نارد وتی ئەمە کچەکەتانە وای لێی داوم هیچ پیاوێک هەیە قبوڵ بکا ژنەکەی ئاوا لێی بدا بەڵام دواتر لە یەکتری جیابوونەوە لەبەرئەوەی جیابوونەوەی نێوان ئەو دوو کەسایەتیە باشترین ڕێگا چارە بوو دواتر ماریا هاتۆ لای ئێمە. بۆ ماوەیەک لەگەڵ ئێمە ژیا دواتر لەگەڵ دایکم. واتە زڕدایکی نهدەحەوایە و هەموو کاتێک شەڕی دەکرد، ئەو باس لەوە دەکا ئەنجام زڕدایکی خانمێکی زۆر باش و ڕێکوپێکە، بەڵام ئەو لەگەڵی نەدەحەوایەوە، دواتر ڕۆیشتە لای دایکی حەقیقی خۆی، بۆ ماوەیەکیش لەگەڵ دایکی حەقیقی خۆی و لە دایکی حەقیقی خۆشی دابوو و هەروەها دوای چەند ڕۆژێک لەوێندەریش ڕۆیشتبوو، واتە لە ساڵی 2019 مانگی 12 یان 11. ئەو کاتە هەولێر جێ دێڵێتن و دەچێتە شاری سلێمانی و لە شاری سلێمانی دەچێتە لای خێزانێک کە سێ کچ و دایکێکن و دایک و دوو کچەی لە ساڵۆن کار دەکەن، و کچەکەی تریشیان خوێندکار بوو، بەڵام ئافرەتەکە نەیتوانی ماریا لە ماڵەکەی خۆیان ڕابگرێتن لەبەرئەوەی ئەوان تۆزێ قەپات بوون، ماریا هەندێک هەڵسوکەوتی دەکرد ئەوان بەدڵیان نەبوو، دواتر ماریا گەڕاوە شاری هەولێر لەلای. ماڵی باپیری نیشتەجێ دەبێتن، دواتر لەگەڵ مامی دەبێتە دەمەقاڵیان و شەڕ دەکەن، شەوی درەنگ ڕاز لە ماڵەوە ڕادەکاتن و دەڕواتن و مامیشی ڕاستەوخۆ تەلەفۆن بۆ ئەنجام دەکا، نزیکەی هەفتی بەیانی دەبێتن لە ماڵەوە نەماوە مامیشی بە ئەنجام دەڵێتن خوشکەکەت ڕۆیشتووە ئێستا لەلای من نەماوە و ئەنجام باس لەوە دەکاتن بۆ ماوەیەک بزر دەبێتن دواتر لەگەڵ ڤاینەرێک نزیکەی چوار ڤیدیۆ دەردێنێتن و هەروەها منیش لە دوای گەڕاوم لە سناپچات و لە social media دواتر بینیومەوە و هەروەها ئەنجام باس لەوە دەکاتن. ماریا واتە ئیمان لە من زۆر زۆر نێزیک بوو و هەموو کاتێک قسەمان لەگەڵ یەکتری دەکرد و هەروەها ئەو شەوەی کە کوشتیشم و. پێی خۆش بوو یەکتری ببینین، لە شاری هەولێر لە جادەی غەزالی لە کافتریایەک پێکەوە دانیشتبووین، پێکەوە تایگەرمان خواردەوە و هەروەها پێکەوە جگارەمان کێشا و هەموو شتێک زۆر باش بوو، ماریا پێی خۆش بوو، پێی وتم. خۆ حەز دەکەم چارپێنج ڕۆژ لەگەڵ من بژی پێکەوە بین، مەڕۆ لای دایکم و باوکم ئەو چارپێنج ڕۆژە پێم خۆشە لەگەڵ من بی، بەڵام دواتر ئەنجام باس لەوە دەکاتن مامم تەلەفۆنی کرد بە شێوەیەکی ئاوا قسەم لەگەڵ مامم کرد هەتاوەکو ماریا هەست نەکا کە ماممە و واروەها مامیشم نەیدەزانی دواتر بە زۆر ماریەمان سواری دووتەنیەک کرد کیای دووتەنی دواتر بارمان کرد و ڕۆیشتین ماریا خۆی لە لای سایەقی فڕێدا سەر جادە و وابزانم هەندێک شوێنی بە ڕەسیف کەوت و بریندار بوو و مامم نیسحەتی دەکرد دەیوت پێویستە تۆ بگەڕێیەوە ماڵەوە پێویست ناکا بە تەنیا بژی واز لەو کارانە بێنە کە ئێستا دەیکەی دواتر ئەنجام باس لەوە دەکا من ئەو کاتەیە زۆر مشەوەش بووم ڕاستەوخۆ دەمانچەکەم دەرێنا و چوومە سەر جادە و هەشت فیشەکم لە خوشکەکەم دا و ڕاستەوخۆ سواری دووتەنیەکە بووین و ڕۆیشتین و باس لەوەش دەکاتن دەمانچەکەی لە مەیدانی چەک کڕیووە و هەروەها دەڵێتن ئەو دەمانچەی کە ئەو پێی بووە نزیکەی 12 فیشەکی دەخوارد بەڵام هەشت فیشەکی لە جەستەی ماریە داوە. بەڕاستی ئێمە وەکو ستافی کلیل میدیا زۆر خەمبارین هەم بۆ خاتوو ماریە هەم بۆ کاک ئامانج لەبەرئەوەی یەکێکیان بەرەو گۆڕ ڕۆیشت و هەروەها ئامانجیش ژیانێکی نادیاری هەیە لەبەرئەوەی تاوەکو ئێستا نەگیراوە و تەمەنێکی بچوکیشی هەیە هیوادارین هەموو میللەتی کورد دوور بن لەو جۆرە کارساتانە و ئاگاداری کچەکانیان بن و کچەکانیش پێویستە هەندەک بەهێمنی هەڵسوکەوت بکەن لەگەڵ خێزانەکەی خۆیان بگونجێنن. لەبەرئەوەی ئەنجام باسی لەوە دەکرد هەر کاتێک ئێمە پێمان خۆش بایە ماریا شتێکی بکردبایە ئەو بە پێچەوانەی ئێمەی دەکرد، ئەو شتانەی ئێمە پێمان ناخۆش بوو ئەو ئەنجامی دەدا، دەربارەی ئەوەش کە دەڵێتن خەڵک دەڵێن ماریا بۆتە مەسیحی دەرێ ئەم قسەیە دوورە لە ڕاستی، نزیکەی دوو ساڵ دەبێتن ئەم خوشکەی من لەسەر هیچ دینێک نەماوە و بیرو باوڕی وا دروست بووە کە خوا و پێغەمبەر نییە، بیرو بۆچینی جیاوازی لا دروست بووە و هیوادارین هەموو خێزانێک ئاگایان لە منداڵاکانیان بێ بۆ ئەوەی تووشی ئەو جۆرە کارەساتانە نەبنەوە، هیوادارین هەموو لایەک سەرفراز و سەرکەوتوو و دڵخۆش بی لە ژیانی. و هەموو کات پێمان خۆشە بابەتەکان بە شێوازی خۆی بە ئێوە خۆشەویست بگەیەنین و بۆ ئەوەی بەردەوام بین لەسەر ئەو جۆرە بابەتانە لایک و comment و share مان بکە و subscribe ی کەناڵەکەمان بکە و زەنگۆڵەکەش دابگرە و هەروەها سناپچاتەکەشمان add بکە بە ناوی کلیل میدیا بۆی ئاگاداری کار و چالاکی ڕۆژانەمان بی و هەروەها بۆ پەیوەندی کردنیش دەتوانین لە ڕێگای سناپچاتەکەمانەوە پەیوەندیمان پێوە بکەی ئێمەش ڕاستەوخۆ وەڵامتان دەدەینەوە هەموو کاتێک لەگەڵتانین لە کلیل میدیا.